زۆر جار گوێمان لە وتەیەک دەبێت کە خەڵک لە ناو خۆیان بەکاریێنێ دەڵێ سیقە بە باوکیشت مەکە. ئەم وتەیە زۆر جار لە بازاڕ و لە شوێنە گشتیەکانا لە مەجلیسەکانا گوێمان لێ بێ و بە گوێ یەکتریا ئەدرێ. بزانین بۆچی خەڵک ئێستا ئەوەندە سیقەی کەم بۆتەوە لە نێوان یەکترا کە وتراوە سیقە بە باوکیشت مەکە یاخود سیقە بە براکەشت مەکە. بۆچی جاران وەزعی خەڵک لە خوارتر بوو، ئاستی بژێوی خەڵک لە خوارتر بوو، بەڵام سیقە و متمانەیان بە یەکتر بوو، ئێستا بۆچی کەم بۆتەوە؟ بزانین هاوڵاتیان چ پێوەرێک دانێن بۆی کەسێک سیقە بە کەسێکی تر بکات یاخود متمانە بە کەسێکی بەرامبەری بکات. تەوەری ئەمڕۆمان باسی سیقە و متمانە ئەکەین، ئێوەش لەگەڵمان بن. ئێستا بەهۆی تەکنۆلۆژیا زۆر شتی یانی سەیر ڕوو ئەیات ئەوەش بۆتە هۆکاری ئەوەی کە خەڵک سیقەی نەماوە. خەڵکە هەژارەکە ئێستاش پاکی و بێگەردیەکی تیا ماوە، ڕاستگۆییەکی تیا ماوە. جاران سقە زیاتر بوو چونکە دنیا ساکارتر بوو. یەکەم کەس کە یانی سیقەی پێ بکەم لایەنی دینی کەسەکە ئەخوێنمەوە. بە متمانەی کە ئێستا لەم ڕۆژا کەم بۆتەوە من بە سەبەب ئەوە ئەزانم کە دین کەم بۆتەوە. مەوزوعی پێشکەوتنی سۆشڵ میدیا خراپ بەکارهێنانەکەی وای لە خەڵک کردوە کەس سیقەی بە کەس نەمێنێت. چ پێوەرێک بەکارئێنی بۆی کەسێک متمانە لای تۆ دروست بکا یاخود تۆ متمانەی پێ بکەی؟ بەڵێ پێشا تاقیەکەمەوە یانی بۆ نمونە قسێکی لا ئەکەم بزانم تا چەندێک ئەو ئەو قسەیە باسەکە بۆ خەڵکی تر ئەگەر زانیم باسی ناکە ئەو کاتە سیقەی پێەکەم سەرەتا بە تاقیکردنەوە بەڵێ بەڵێ تۆ چ کەسێک هەیە زۆر متمانەت پێی هەبێ؟ هاوسەرەکەم خوشک و دایک و کەس و کاری خۆم. جگە لە کەس و کار هاوڕێت هەیە متمانەی 100% بەڵێ بەڵێ بە تەئکید. تاقیت کردۆتەوە؟ بەڵێ بەڵێ. باشە ئێستا هاوسەرەکەت کە وتت متمانەم پێیەتی لە تاقینەوەکان دەرچووە؟ 100%. زۆر باشە با بچینە لای ئەو سڵاوت لێبێ. سەلام زۆر سوپاستان ئەکەم. هاوسەرەکەت وتی تاقیم کردۆتەوە دەرچووە متمانەی زۆری پێتە. بە دڵنیاییەوانەیە. تۆ متمانەت بەو هەیە؟ بەڵێ بە تاکید 100%. ئەگەر بچەوێ ئامانەتێک لای کەسێک دابنێی چۆن متمانە بەو کەسە ئەکەی؟ وەڵا بێ بیناسی یەکەم شت ئینسانێکی ڕاستگۆ بی لێی نەترسی ئامانەتی لا دابنێ گەر نا ئەمڕۆ ئامانەت تۆزێ سەختە. باشە بەڵام ئێمە زۆر کەس لە چواردەورمان ئەناسین لە ناو ناسراوەکانا چ کەسێکیان متمانە پێ بکەین؟ بەخوا براکەم زروفەکەمان وای لێ هاتووە تەنانەت لەوانەیە جار هەیە متمانە بە براکەشت ناکەی. زۆر جار من گوێم لێ بووە دەڵێ متمانە بە باوکی خۆشت مەکە. ئا منیش گوێم لەو قسەیە بوو خۆشم وا ئەڵێم یانی بەڵام خەڵک هەیە جێگای متمانەیە خەڵک هەیە تا ئێستاش ڕاستگۆیی تیا ماوە لە خوا بەزیاد بێ خەڵکی باش ماوە تۆزێ. جاران خەڵک سیقە و متمانەی بە یەکتر زیاتر بوو یاخود ئێستا؟ نا خۆی جاران جاران سقە زیاتر بوو چونکە دنیا ساکارتر بوو خەڵک بە دڵپاکی ڕەوشتی ئەکرد و وەعدیشی بدایە بە ئاسانی جێبەجێی ئەکرد بەڵام هەیسا جیاوازە چونکە تەماحی خەڵک زیاتر بووە ئەم پیویستیانە کە زۆر بووە وای کردووە خەڵک کۆشش و هەوڵ بدا شتی دەستکەوتە بێتە دەست. باشە بەڵام خۆ ئێستا خەڵک باری گوزەرانی لە جاران زۆر باشترە بەس جاران بۆ باری گوزەران خەڵک فەقیرتر بووە کەچی سیقەیشیان باشتر بە یەکترە بووە. ڕاست ئەکەی بەڵام جاران وەکو بڵێی خەڵکەک قەناعەتی هەبوو بەو شتانەی کە هەبوو هەیسە پێویستی ژیان زۆرە هەیسە تۆ جاران خەڵک سەیارەی نەبوو پێش 50 60 ساڵ هەموو کەسێک کەم کەس بەڵام هەیسا هەموو کەسێ هەوڵەدا سەیارەیەکی ببێ جلوبەرگ خەڵک جاران شت بەو شێوە نەبوو کە هەیستا خەڵک ئەیکڕێ یعنی ڕەغبەتیش ڕەغبەت ویستی خەڵک هەیسە زۆرتر بووە. بەڕاستی ئێستا دنیاکە خراپ بووە یعنی هەرکەسە بینی ئەوەنە درۆمان لە خەڵک بینیوە ئەوەنەمان شتی خراپ لە خەڵک بینیوە بۆیە پێم وایە وای لێ هاتووە کە کەس سیقە بە کەس ناکە تەنانەت ئێستا زۆر جار ینی ئەبینی باوک برای خۆیە کوژێ برا باوکە کوژێ نازانم برا برا کوژێ یا کەسی خراپ ئەوەنە زۆر بووە وەختێکە زانی یعنی شتی وا باسەکرێت لە ناو عائیلەیە تەنانەت ڕوویاوە هەر ینی سەیرت لێیە زۆر جار. بۆیە هۆکارە بۆ سیقە نەمان. من پێم وایە ئەوە هۆکارە ئینجا هۆکارێکی کەش بەڕاستی لەلای من نەمان و کەمبوونەوەی پەیوەندی کۆمەڵایەتی و عائیلی نێوان کەسەکانە یعنی خەڵک ئەوەنە دوور کەوتۆتەوە ڕەحمی لەسەر یەک نەماوە زۆر جار کوڕ و باوک ئەوەنە دەمێکە یەکیان نەدیوە یەکتری ئەبینن ئەملاولای یەک ماچەکەن یعنی هەر تەواو هین نەماوە پەیوەندی کۆمەڵایەتی و شت ئەونە کاڵ بۆتەوە تر ڕەحم و ئەو شتانە نەماوە و بە بۆنەی ئەمەشەوە خەڵک یانی سیقە زۆر بە یەک نا. بۆچی خەڵک سیقەی بە یەکتر نەماوە؟ وەڵای زۆر جار گرفتی ئەومانە ئینسان لە ناخی خۆیەوە سەیری دەوروپشت ناکا لە هەمان کاتیشا هەندێک کەس هەیە هەمیشە لە گومانە ئاژی ئەم گومانە وای کردووە کە تۆ بڕوات بە خۆت نەبێ کە خۆ بڕوات بە خۆ نەبوو بڕوات بە کەسانی دەوروبەریشی نامێنێ بەڵام بڕوا بە خۆبوون واکات تۆ هەمیشە بڕوات بە کەسانی دەوروبەر بە تایبەتی لە کەسە نزیکەکانیش هەبێ. ئێستا مامۆستا زۆر جار لە مەجلیسەکانە لە ناو بازاڕە خەڵک گوێمان لێ بێ ئەڵێ سیقە بە باوکیشت مەکە یعنی ئاستی سیقە ئەوەندە دابەزیوە لە نێوان خەڵکا بگاتە ڕادەیەکی تر لە کەسە نزیکەکانی خۆیشمان سیقەیان پێ نەکەین. خۆ ئێمە بووە بە قسەیەکی باو زۆر جار تۆ شتێک ئەڵێی لە موبالەغەیە یعنی ناکرێ بڵێ سیقەم بە هیچ کەسێ نییە بەڵام هەرم کەسە سیقە بە خێزانەکەی بە دایکی بە باوکی بە برای بە دراوسێکەی ئەکا بەڵام ناشکرێ بڵێ تۆ سیقە بە هیچ کەسێک ناکەی بەڵام کەمینەیەک لە ناو خەڵکا وای لێ هاتووە سیقەی بە هیچ کەسێ نەمێنێ. خەڵک بۆ سیقەی بە یەکتر نەماوە وەکو جاران؟ وەڵا هیچ جا سیقە ماوە ڕۆڵە جا دراوسێتی ماوە. جاران سیقە خەڵک لە نێوان یەکترا سیقەیان زیاتر بە یەکتر بوو یا ئێستا؟ جاران سیقە زۆر بوو دراوسێتی خۆش بوو کەسایەتی هەبوو ئێستا هەمووی بۆ بە مۆبایلە. ئارە مۆبایل تێکی داوە. ئارە وەڵا هەڵیەگریت حەچی تۆ بتەوێ قسەی باشی بۆ کەیت و حەچی نەتەوێ بە ناخی عەردای بێیتە خوارەوانێ و. سیقە قوربانێ بم ئەمڕۆ ڕۆژگارێ تێگەوتوین کەس سیقە بە کەس ناکات لەبەرئەوەی کە ڕۆژگارەکە وای لێ هاتووە هەموو خەڵکەکان فێری ساختەچێتی بوون هەندێک کەس هەمووی کەس نا باند هەندێک کەس هەیە با کۆمەڵگا بە عام هەمووی خراپ نەکەین بەس هەندێک فێریان نا دەستیان ناوەتە ئەو ئیشانە کە بڵێن ئەچێ لە شوێنێک شتێنێت دوایی پارەکەی بۆ ناباتەوانێ کابرا بە بۆنەی ئەو شخصەوانە سیقە سیقە نامێنێ کەوا بوو کە منیش ئەگەر تۆ بی من بم هەچ کەسێکی کە بێ کە ئەچێت ئەوێ کە داوای شتێکی لەکە کابرا سیقەی پێ ناکاتەوە بە بۆنەی ئەو شخصەوە کە خراپی کردووە هەموو شخصەکانی کەی گرتوتەوانێ اینجا ئەمڕۆش مەجموعەیە خەڵکی کەوتونەتە ناو شارەوانێ دەستیان ناوەتە ئەم ئیشە ئەچن نەختێ پارە هێنن لە شوێنێک یا ئیش شتێک هێنن لە شوێنێ دوایی ئەڵێ وەرە با سڵح کەین سڵحەکە چۆنە خۆ پارەکەشی نەخوارەوە بەس لەبەرەوەی کە نیوەی پارەکەی باتەوە نیوەی ئەمێنێتەوە بۆ خۆی خەریکی ئەو ئیش و کارن لەبەرەوە سیقە هۆکارن بۆی سیقە نەمێنێ بەڵێ بۆ خەڵک سیقەی بە یەکتر نەماوە ئێستا وەڵی بڵێم چی هەر وای لێ تۆ سیقە هەر نەماوە باشە هۆکار چی بۆچی کەس ڕاز ناکەلی کەسا وای لات کە دین لە ناو خەڵکە کەم بووە تو ینی ئەوەی کە دیندار بێ ئەبێ متمانە دروستکە ئەگەر دینداروی متمانەی وەک باوکی خۆی هەیە و برای خۆی هەیە و خزمی خۆی و مسلمانان هەیە کە مامۆستا عەبدولسەمەد سیقەت بەو برادەرانەت هەیە؟ بەڵێ. چ شتێک بۆتە پێوەر لای تۆ کە سیقە بە ئەمانە بکەیت؟ خۆی لە کەسەکە بۆ کەسە ترە گۆڕێ بەڵام تۆ مەقسەد شارەزای شخصیەتیانی لە شخصیەتەکەەوە بۆت دەرەکەوێت کە سقەت پێیان هەیە پێیان نییە. ئەو پەیوەندیە کۆمەڵایەتیە تەبعەن تۆزێ لەوانەیە ناحیەی تەکنەلۆژیا ئەمانە دەوری هەبێت لەو مەوزوعە ئەنێسە تەکنەلۆژیا بە شێوەیەک بەربڵاو بووە خۆتەزانی فەیسبوک و یعنی سۆشل میدیا بە جارێک کۆمەڵێ شتی خەڵک دەرەخات ئیتر وای لێمەش خەڵکەکان ئاچێ ستر سیقە بە یەکتری نەکەن. یانی مەبەستت ئەوەیە ڕووداوی ناخۆش ئەوەنە زۆرە بینین سیقە بە کەسەکانی خۆشمان ناکەین کە نزیکمان. بە تەئکید ئێمە ڕۆژانە ڕووداوە بینین یانی ئەوەنەی ڕووداو بینین شتی خۆش نابیستین ئێستا لە سۆشیال میدیا بە تاکید ئەوە تاسیرێکی زۆر زۆر گەورەیە بە ڕای من مەوزوعی پێشکەوتنی سۆشیال میدیا خراپ بەکارهێنانەکەی تەبعەن لەو ڕۆ وای لە خەڵک کردووە کەس سیقەی بە کەس نەمێنێ مەسەلەن برادەر هەیە ڕەسمی برادەرەکەی خۆی بڵاوکاتەوە یەکێ لە نمونەکانە تۆ ڕەفیقتە سیقە و پێی نامێنێ ئەمە کە نزیکترین شتە یان خزمتە ئەمە نمونەیەکی بەسیتە لانەیە هەزارەها شتی وا هەبێ. زۆر هۆکار هەیە وەکو یەکیکیان لەوەی کە ئێستا ئاماژەم پێیا سۆشیال میدا یەکێکە لەو هۆکارانەی کە وای کردووە کە خەڵک متمانەی بە یەکتری نەمێنێ سەیرەکەی ئەچیتە هەر ماڵێکەوە دەیان موبایل موبایل بە هەمووی موبایل بەکارێنێ تەلەڤزیۆن هەیە ڕۆژانە دەیان هەواڵە بیسیت لە ناو ماڵەکەتا کەچی دوایی لێی ئەکۆڵیتەوە یان ئەنجامەکەی ئەبینی سەیرەکەی بەو شێوەیە نییە کە تۆ لە ماڵەکەتا لە تەلەڤزیۆنێک یان لە شاشەی موبایلێکا بینیوتە یعنی زۆر هۆکارێ بەس من لە ئێستاە هۆکاری هەرە گەورەی ئەوەی کە متمانە خەڵک متمانەی بە یەکتری نەماوە سۆشیال میدیا بە هۆکارێکی گەورە ئەزان. وەڵا ئیتر بۆ کۆمەڵگا ئەگەڕێتەوە کۆمەڵگا عادەتەن وای لێ هاتێ سیقە نەما لە بەینی. کەسانە بڵێن کەم بۆتەوە بە تایبەتی. ئێستا جاران جاران ئەڵێن خەڵک ئەوەنە سیقەی بە یەکتر هەبووە تەنانەت دراوسێ ماڵەکەی خۆی سپاردووە بە دراوسێکەی بەڵام ئێستا ئەم شتە زۆر زۆر کەمە. بۆ جاران خەڵک باری گوزەرانیی کز بووە بەڵام سیقە و متمانەیان زیاتر پێک بۆ زروفەکە گەڕێتەوە زروفەکەی وای لێ هاتووە ئێستا لە چاو جارانە فەرقی هەیە جاران کۆمەڵگەی خۆمان بڵێن کوردەواری خۆمان هەموو کەسی سیقەی بە یەکتری هەبوو ئێستا لەم کاتا تۆ سیقەت لەسەر هاوڕێکی خۆت نییە لەسەر برادێکی خۆت نییە مەگەر کەسێکی زۆر دڵسۆز و نزیک ئەویش ئەوانە زۆر کەمن لەم کاتەیە. بەڕای تۆ بۆچی ئێستا سیقە لە نێوان خەڵکا کەم بۆتەوە؟ وەڵای ئەمی بێ متمانەیە یانی کەسێ متمانەی بە کەسێکی تر نەماوە ئەوەیە یانی بێ سیقەی دروست بووە. بیستنی کۆمەڵێ ڕووداو لە چواردەورمان، لە وڵاتەکەمان، لە ناو شارەکانمان هۆکار بووە بۆ ئەوەی ئێمە سیقە بە یەکتری نەکەین یاخود سیقەمان کەم بێتەوە. زۆر جار بیستوومانە کەسێک قەرزی لای کەسێک داناوە یاخود ئامانەتی لای کەسێک داناوە دوایی ئامانەتەکەی بۆ نەبووەتەوە یاخود ئامانەتەکەی فەوتاوە. بەڵام لەگەڵ ئەوەیشا هێشتا کۆمەڵێک کەس هەن کە سیقە و متمانەی جارانیان ماوە، ئەو ئەمانەت پارێزیی جارانیان هەر لا ماوە و ئەوەیان لەدەست نەداوە. بۆیە کەسانی متمانە پێکراو لەناو کۆمەڵگای خۆشەویستن. ئەو کەسانەی کە متمانەیان هەیە ئەبێ کەسانی دیندار بن، کەسانی ئیمان بەهێز بن. ئێمە بەردەوام ئەبین ڕای هاوڵاتیان وەرەگرین، بەڵام ئەچینە لای ئەم ناوبڕە و ئەگەڕێینەوە لاتان. لە دوای ناوبڕەکەوە ئەگەڕێینەوە لاتان ئەپرسین لە هاوڵاتیان بۆچی ئێستا سیقە لە نێوان خەڵکا نەماوە؟ بۆ زۆر جارە بیستین ئەڵێن سیقە بە باوک و کەسی خۆشت مەکە؟ ئایا هۆکار چییە جاران خەڵک باری گوزەرانی کەمتر بوو باری گوزەرانی سوکتر بوو بەڵام سیقە و متمانەیان زۆرتر بوو ئێستا باری گوزەرانیش باشە بەڵام سیقە و متمانە بە تەواوەتی دابەزیوە هۆکاری ئەمانە چییە لە هاوڵاتیان ئەپرسین ئێوەش لەگەڵمان بن. بۆچی جاران خەڵک باری بژێوی کەمتر بوو بەڵام سیقە و متمانە زۆرتر بوو بە بەراورد بە ئێستا؟ بەڕای تۆ هۆکار چییە؟ وەڵا بڵێم چی ئاخر زۆر یعنی ئێستا بەهۆی تەکنۆلۆژیا زۆر شتی یعنی سەیر ڕوو ئەیات ئەوەش بۆتە هۆکاری ئەوەی کە خەڵک سیقەی نەماوە پێت وایە تەکنەلۆژیا هۆکار بۆ بۆ ئەمە؟ نا نا نەک ئەوە یعنی بۆ نمونە شتی زۆر سەیرە بیستین یعنی لە ڕێی تەکنۆلۆژیاوە ئیتر ئەوەش بۆتە هۆکاری ئەوەی کە خەڵک ئیتر وای لێهاتووە متمانە بە کەس نەکات. کەواتە بیستنی شتە خراپەکانە وای کردو ئێمە متمانە بە یەکتری نەکەین لە ئێستایا؟ بەڵێ بەڵێ بە تەئکید ئەمجار کەسیش تا کەس کەوتووە. بۆچی ئێستا متمانە لەنێوان خەڵکا کەمە بەراورد بە جاران؟ ئەخر ئێستا زیاتر شتەکان مادی بوون خەڵک وەزعێتی باشتر بووە بەلای مادەیا ڕۆشتوە ئەو کاتە خەڵک بیری لە مادە نەکردۆتەوانێ ئەونەی کە بیر لە ئینسانیەتەکە کراوەتەوانێ بەس ئێستا هەموو پێوەرەکان بووە بە مادە تەکنەلۆجیا ئەم شتانە کە خەڵکی دوورخستۆتەوە. ئێستا متمانە لە نێوان خەڵکا زیاترە یاخود جاران؟ بە تەئکید جاران. بە تەئکید جاران متمانەیەکی زۆر جوان هەبوو، ڕێز و خۆشەویستییەکی زۆر جوان هەبوو، هەموو شتێکی جوان لە جارانا بوو. باشە بەڵام خۆ جاران خەڵک ئاستی بژێوی زۆر کەمتر بوو ئێستا بژێوی خەڵک باشترە بە جاران بۆچی ئێستا لەگەڵ باشتربوونی بژێویش کەچی هێشتا متمانە کەمترە؟ لەگەڵ باشبوونی بژێوی خەڵکا خەڵک لە خۆبایی بوو خەڵک لە ئاستی خۆی نەما خەڵک لە ئەسڵی خۆی دەرچوو کەس وەکو ئەسڵی خۆی ئیش ناکا هیچمان ناچینەوە سەر ڕێچکەی باو و باپیرانمان کە شتێکی زۆر جوانیان تیا بوو هیچمان ناچینەوە سەر یانی با بڵێین ئەخلاقی جوانەکانمان لەدەست دا، بەها شتە جوانەکانمان لەدەست داوە. جا ماڵی دنیاش خەڵک هەیە بەکاری دێنی بۆ شتی باش، خەڵک هەیە ئیستفادەی لێ ئەکا، بەڵام بەداخەوە خەڵک هەیە خراپ بەکاری باشە دێنی. ئەوەی کە تۆ دەڵێی ئەکرێ بڵێی لە نێوان ئەوانەی کە هەژارن متمانە و سیقەیان بە یەکتر زیاترە هەتا ئەوانەی کە دەوڵەمەند و لە پلەی باڵاترن؟ بەخوا بە تەئکید خەڵکە هەژارەکە ئێستاش پاکی و بێگەردیەکی تیا ماوە، ڕاستگۆییەکی تیا ماوە، بەڵام بەخوا دۆڵەمەنەکان سەتا نەوەت و نۆیان تەسەور ناکەم وەکو پێویست بن. یانی هەتا دەوڵەمەندتر بی سیقە و متمانەت بە چواردەورت کەمتر. زیاتر لەدەست دەچێ. نازانم خەڵک ئێستا ئەڵێ شەخسیات بە پارە و ماڵی دنیایە بەڵام بە ڕێی من وا نییە. تۆ ئینسانێکی هەژار بە و بەڵام دەست و داوێن پاک بە و ئەخلاقت جوان بێ و تەربیەتت جوان بێ و ڕاستگۆ بە لەگەڵ بەرامبەرەکەت ئەوە تۆ شتێکی تر دەرەچی لەوەیا. ئێستا خەڵک باری گوزەرانی باشترە بە بەراورد بە جاران، بەڵام سەیرەکەین جاران خەڵک سیقە و متمانەی زیاتر بە یەکتر هەبووە، ئێستا لەگەڵ ئەوەی باری گوزەران باشترە کەچی کەم بۆتەوە ئەمە بۆ چێ گەڕێنەوە؟ خۆی ئەوەش تاسیری هەیە ینی کابرا لەوانەیە گەر جاران دوو وەرەقەی هەبوو بێ گوێی نایەوە پێی لەلای هەموو کەسێ داینایە دوێ وەرەقە بفەوتێ لەوانەیە کێشەیەکی وا نەبێ بەس ئێستا کابرا سێ چوار دەفتەری هەیە سیقە بە هەموو کەس ناکات داینێ لەگەڵ ئەوەشا وەک وتم یعنی ئێستا کۆمەڵگە زۆر خراپ بووە ئەوە بێگومان کاریگەری لەسەرەوە هەیە کە ینی خەڵک سیقە بە کەسی کەنەکە. ئەگەر دیقەت بەی خەڵک دڵی خۆش نییە گرفتی ئێمە ئەوەیە زۆر جار خەڵک دوێنی هەموو شتێک لە چوارچێوەی مادیە سەر سەر ینی سەیرەکات ئەگەر دیقەت بێ هەموو کەسێک کە تۆ وەڵی وەڵا بێتاقەتم ئەڵێ بۆچی بێتاقەتی ئەوە ماڵە هەتا ئەوە سیارەیە هەتا ئەمە خانوویە هەتا ئەمە ژیانێکی خۆشەیە موچێکی باشەیە بەڵام کە خەڵکە دوێنی ئەزانی دەرونیان نامرتاحە بەڵام هەر دێکات شتەکانە بەسرێتەوە بۆ بواری سیاسیەوە شەرتیش نییە سیاست بێ بەڵام زۆر خەڵگە دوێنی گرفتەکە ئەوەیە خەڵی ئێستا نازانێت پیشەی خۆی چییە لە هەر مەجلیسێکە دانیشی ئەزانی هەموو کەسێک بووە بە ڕۆژنامەنووس لەگەڵ ڕێزمەوە بەڕێزتان هەموو کەسێ بووە بە سیاسی هەموو کەسێ بووە بە ڕاضی ینی گرفتەکە لەوایە خەڵک بیر ناکاتەوە ئایا ئەم ئیشە ئەم تەوەری کە من قسەی لەسەر ئەکەم ئیختیساسی منە یا نا؟ هەتاوەکو زۆر بین بەتەماح ئەبین هەتا زۆرە هەبێ بەتەماحتر ئەبین. یانی هێوەیە دەوڵەمەند بووی؟ ئەرە وەڵا ئێستا ژیان شکور باشە. بە بەراورد بە جاران؟ ئەرە وەڵا جاران ئێمە مناڵ بووین کاکە بە مانگێ گۆشتێکمان نەخوارد نەمانەزانی هێلکە چییە بەخوا نەمانەزانی شت چییە ئێستا خوا نەیبڕێ مناڵە ئا ئەوەیە ژووری خۆی هەیە شتی تایبەتی خۆی هەیە ئیتر نایپەرژێتە سەر ئەوە پوور هەیە مام هەیە خاڵ هەیە. باشە ئەو ئەو سیقە و متمانەی جاران چۆن ئەگەڕێتەوە بۆ ناومان؟ وەڵی تازە مەعلوم نییە بگەڕێتەوە نا بەخوا تازە تەواو. کێشەکە ئەوەیە خەڵک حکومەتەکەمان خەڵکی فێری درۆ کردووە ئەگەر مەسەلەن حکومەتەکە لەگەڵ خەڵکا ڕاست و خەڵکی لەگەڵ خۆی و کەس و کار و برادران و مسلمانان ڕاستەکە بەستێکە لە ناوی حکومت نەماوە. خەڵک جاران بەم شێوەیە بەرفراوان نەبوو پەیوەندیە کۆمەڵایەتەکەی تەواو شارەزای بوو بۆیە ئەیتوانی تێکەڵاوی بێ بەڵام ئێستا زۆر تێکەڵاوی کەم بۆتەوە. یانی پێت وایە هۆکار ئەوەیە پەیوەندی کۆمەڵایەتی کزە؟ بەڵێ. ئێستا تۆ پەیوەندی کۆمەڵایەتی لەگەڵ چواردەورەکەت لەگەڵ ئەمان بەهێزە بۆیە سیقەت پێیان؟ بەڵێ. جاران خەڵک باری گوزەرانیشی کز بووە با بڵێین هەژارتر ژیاون بەڵام سیقە و متمانەیان بە یەکتر زۆر بووە بەڵام ئێستا خەڵک لە چاو جارانە وەزی باشترە بەڵام ئەو سیقەیە نەماوە کە جاران خەڵک هەیبوو بە یەکتری. وەڵایی بەڕاستی ئەگەڕێتەوە بۆ دین یەکێک یەکێک لە بنەماکانی دین یانی خەڵک وردە وردە دینی بەرەو لاواز بوون ئەچێ بەرەو زەعیف بوون ئەچێت تۆ ئەگەر بگەڕێنەوە جاران دیانەت بەقوەتر بووە بەڕاستی ئەم جیلەی ئێستا یەت خەریکە کاڵە بێت و ئەو کاڵبوونەوەش یەکێک لە بڵێن ئەو شتانەی هۆکارەکانی ئەوەیە کە ئەو بێسیقەیە دروست دەکات. کەواتە دینداری هۆکارە بۆ ئەوەی کە ئێستا ئەوە بۆچوونی منە ئا من یانی بەڕاستی منەی گەڕێنم بۆ ئەوە. ئێستا تۆ ئەگەر ئامانەتێکت هەبێ بتەوێ لای کەسێک دابنی چ پێوەرێک دانەی بۆی ئەو کەسە هەڵبژێری کە متمانەی پێ بکەیت؟ بە دڵنیایەوە تاقیم کردوتەوانێ هاوڕێتیم کردووە یعنی ئەڵێ کوردواتەنێ لە تەڕ وشکی داوە هەتاکو ئەو متمانی لام دروست بووە بۆی من ئەو ئەمانەتی لەلادانێ هەشە هەشمە ئەو ئەمانەتش لەلای دانێ. یعنی بەڕای تۆ ئەبێ کەسەکان تاقی بکەینەوە ئەنجا متمانەیان پێ بکەین؟ بە دڵنیای ئەوێ تاقیکەیتەوانێ ناتوانی تاقی نەکەیتەوە و خۆ تاقینەوە نییە بڵێ بیخەیتە تێست ژێر تێستەوانی هەتا بۆ دەرکەوێ جاری وا هەیە لە مەوقیفێکا لە هەڵوێستێکا تۆ کەسێکت بۆ دەرەکەوێ نە کەس چەند کەسێکیشە بۆ دەرەکەوێ بەڕای تۆ ئێستا کە خەڵک متمانەی نەماوە خۆ ئاستی بژێویشی باشترە لە جاران خەڵک جاران هەژارتر بوو یعنی پێداویستی زۆر کەمتر بوو زۆر خەڵک با بڵێین وەزی باش نەبوو ئێستا خۆباری ژیان باشترە بەڵام بۆچی لەگەڵ باشتربوونی ژیان خەڵک سیقە و متمانەکەی کەم بۆتەوە لە نێوان؟ ئەخر هەر وەکو وتم وتم خەڵکەکە مادیتر بووە یعنی ئێستا بۆ نمونە خەڵک کراوەتر بۆ چۆتە دەرەوە دەرەوەی وڵات لە دەرەوەی وڵات ئەو متمانەیە لە ناو خەڵکانە کەمە ئێستا ئێرەش کە هاتووە چاو لەو ئەکات عینەن ئەو تەسەرفی ئەوەکە تەقلیدی ئەوە کاتەوانی و بەو شێوەیە دەرەچێ. ئێستا تۆ ئەگەر ئامانەتێکت هەبێ بتەوێ لای کەسێک دایبنێی چۆن ئەو کەسە هەڵبژێری کە سیقە و متمانەیەت پێی هەبێ؟ بە ئاسانی ئەگەر پێشتر تاقیم نەکردووبێتەوە باوەڕم پێ نییە بە ئاسانی چونکە ئێستا خەڵک فێڵبازە ناتوانی بە ئاسانی ئەمانەت و شت دابنێی لای هەموو کەسێک. ئێستا زۆر جار بیستوومانە ئەڵێن سیقە بە باوکیشت مەکە. خۆی ئەوە ئەوترێ وەکو بڵێی بۆ ئەوەی ئەو خەڵکە تۆزێ وریا بێ ئەما زەحمەتە ئینسان سقەی بە باوکی نەبێ چۆن تۆ سقەت نەبێ بە باوکت. مەبەستەکە ئەوەیە کە سیقە کەم بۆتەوە. وریابە وریایی زیاتر بی لە خەڵک چونکە ناتوانی بە ئاسانی متمانە بکەی بە خەڵک. ئێستا ئەگەر تۆ ئامانەتێکت هەبێ بتەوێ لای کەسێک دایبنێی ئەو کەسە چۆن هەڵەبژێری کە متمانەت پێی هەبێ و ئامانەتەکەی لەلا دابنێی؟ بەڕاستی پێی پێت بڵێم یەکەم یەکەم کەس کە ینی سیقەی پێ بکەم لایەنی دینی کەسەکە خوێنمەوە لەبەرەوەی من پێم وایە ئەو کەسەی کە لە دین نزیک بێ زیاتر سیقەم پێیەتی و جگە لەوەش خزمایەتیش تا حدێک ینی ئەگەر کەسەکەی ئیماندار بێ و خزمیش بێ ئەوە باشتر واتە تا کەسی نزیک هەبێ زیاتر ئینسان سیقە بە کەسی دوور ناکە. وەڵایی بەپێی نزیکی دەوروبەرەکەم کەسەکان ئەوانە هەڵەبژێرم کە لە خۆمەوە نزیکن یەکەم دووەمیشیان تا چەندێک لە دینەوە نزیکە چونکە بێ متمانەی کە ئێستا لەم ڕۆژا کەم بۆتەوە من بە سەبەب ئەوە ئەزانم کە دین کەم بۆتەوە خەڵک کراوەتەوە ڕویان لە هەنێ شتی کردووە یانی دینیان وەلاوە ناوە. یانی پێت وایە جاران کە خەڵک متمانەی زیاتر بە یەکە بووە خەڵکی جاران دیندارتر بوون لە دین نزیکترەوە بوون؟ بەڵێ سیلەی ڕەحم زیاتر بوو لە خۆیان با بڵێین ڕوو لە خواتر بوون بەڵام ئێستا خەڵک پشتی لە دین کردووە و باوەشی بۆ شتی تر کردۆتەوە یانی لە پێناو پارە ئەبیستی خەڵک خەڵک ئەکوژێت پشت لە کەسوکارێکە زۆر شتی تر کە سەیرە لێ هەموو ئەو لێکە بێ متمانە بی یانی متمانەو لە دەست بەی. باشە کەواتە ئێستا تۆ لە چواردەوری خۆت کۆمەڵێک کەس هەیە سیقەیان پێ ئەکەی پێوەری دینی بەکارێنی بۆ ئەوەی سیقە و متمانە بەو کەسانە بەڵێ بکەی؟ یەکەم پێوەری دینی دووەمیش خزم و کەسوکار و نزیکی خۆم کەمتر یانی وەکو جاران پێشتر کە باس دەکرێ یانی گەورەکانی پێش ئێمە ئەڵێن سیقەمان بە دراوسێ کردووە سیقەمان بە خزمی دوور کردووە بەڵام ئێستا ئەو شتانە زۆر کەم بۆتەوە یانی کە بیستی خۆمان سەیرمان لێیە. ئەگەر تۆ ئێستا ئامانەتێکت هەبێت چۆن کەسێک هەڵەبژێری چ پێوەرێک دانی بۆی کە ئەو ئامانەتەی لا دابنی و کەسەکە من متمانەت بە کەسەکە هەبێت؟ ڕابردووی ئەو کەسە کە چەندین ساڵەی ناسم ئەمە بووەتە هۆکاری ئەوەی من متمانەیەکم لا دروست بێ بەرامبەر ئەو هاوڕێیەم بەرامبەر ئەو خزمم بەرامبەر ئەو کەسەم ئەتوانم متمانەی پێ بکەم کە ماڵی خۆشمی پێ ببەخشم کە سیارەکەمی بدەمێ یاخۆ لە هەمان کاتا کە ئەوەی لە گیرفان مایە بتوانم سیقا و متمانە بۆ کەسە ببیەمێ. ئەگەر ئامانەتێکت هەبێ چۆن کەسێ هەڵەبژێری تا شتەکەی لادانی چ جۆرە کەسێ هەڵبژێری کە سیقەت پێی هەبێ؟ وەڵا ئیتر ئەبێ ئەو کەسە سیقە پێکراو بێ خوشکی بێ براو بێ. یانی خزم بێ؟ خزم بێ دراوسێ چاکیش هەیە بەڵام ئێستا هاتوچۆ نەماوە لە بەینا نازانی دراوسێکە چاکە یا خراپە. ئێستا تۆ ئەگەر ئامانەتێکت هەبێ بتەوێ لای کەسێک دایبنێی چۆن ئەو کەسە هەڵەبژێری و متمانەی پێ ئەکەی؟ وەڵایی ئەو کەسانە زۆر زەحمەتن ئەو کەسانە زۆر زەحمەتن هەندێک کەس هەیە کە ئەو پارە متمانەی بێبەخشیت ئەبێ کەسێ بێ زۆر زۆر دڵسۆزت بێ زیاد لە حەد دڵسۆزت بێ دڵسۆزت بێ زیاد لە حەد دڵسۆزت بێ باشە بەڵام خۆ ئەو جۆرە کەسانە جاران زۆر بوون زۆر بوون کۆمەلگاکەمان وای لێ هاتووە تمۆح وای لێ هاتووە تێگەی ئەوسا خەڵک دراوسێ بەس ملی دراوسێ خۆیشکان ئێستا کابرا چەند ساڵیشە دراوسێتی ناچێتە ماڵیت ناچێتە ماڵی تێگەی ئیتر چ سیقەیەکی پێ بکا تۆ تۆ سیقە بە کێ ئەکەیت؟ وەڵا من سیقە من ئێستا دراوسێم هەیە سیقەی هەموو دنیام پێیەتی دراوسێکانم بەڵێ دراوسێم هەیە شخصەکانیش خۆیان کەوتون تۆ لەگەڵ کۆمەلگا تێکەڵاو بە مەچۆ دوورکەوەرەوە لە ناو کۆمەلگای کوردەواری خۆمان ئەم سیقە و متمانەیە ئەمێنێتەوانێ بەڵام ئەکو کچویتە کۆمەلگایەکی ئەوروپیانەوانێ تێگەی بەدوای مۆدێرنا گەڕایت ئەم سیقانەش نامێنێ خۆی ئۆتۆماتیکیان نامێنێت. ئێستا تۆ ئەگەر بتەوێ ئامانەتێک لای کەسێک دابنێی چۆن کەسەکە هەڵەبژێری کە سیقەی پێ بکەی؟ وەڵاهی ئەگەر دیندار نوێ سیقەم پێی نی بەس ئەگەر بیناسم و دینی قایم وێ سیقەم پێیەتی. واتە دینەکەی ئەبێتە سیقە بۆ. دین ئەبێتە سیقە بۆ متمانە گەر دینی نوێ سیقەی نی. ئەگەر تۆ ئامانەتێکت هەبێ بتەوێ لای کەسێک دایبنێی چ شتێک ئەکەیتە پێوەر بۆ ئەوەی متمانە بەو کەسە بکەی؟ ئەخلاق بەڵێ. چ شتێک ئەکەیتە پێوەر بۆ ئەوەی متمانە بەم کەسە بکەیت و ئامانەتەکەتی پێ بسپێری؟ تەنها ئەو کەسە کە بۆ نمونە ئەگەر برادەرم بێت کەسێک بێت لە مناڵیەوە برادەرم بێت. کەسێک نەکە تازە ناسی بێت. هاوڕێی کۆنت بێت. هاوڕێی مناڵیم بێت. زۆر تازە هاوڕێ سیقەی نییە. تازە هاوڕێ ئەتوانم بڵێم نەخێر چونکە ناڵم ئەو کەسی کە لە مناڵیەوە لەگەڵتە ینی تۆ چونکە لە مناڵیەوە هەموو کەسێک پاکە هەر بەو پاشی خۆی کە لەگەڵ یا گەورە بیتر سیقەی تاواتیم پێیت من برادرم هەیە لە لە یەکی ابتدایە و بێکین تا ئێستا سیقەت پێیەتی بۆ بۆ هەموو شتێک هەموو شتێک مەمنونم. پێوەر چییە؟ تۆ پێشوەخت ئەبێ ئەو کەسە بناسیت ئەگەر نەیناسیت ناتوانانی متمانەی پێ بکەی و ناسینی کەسێکیش ناتوانیت بۆ نمونە بە تەنها چۆنی چاکی یەک سەلامێک یان لە شوێنێکا بەیەکەوە ئیشەکانیان هەر مەسلحەتێکتانەیە بەیەکەوە بتوانین متمانە متمانە هەر خۆی بۆ خۆی ناوێکی گەورەیە بەڵام ئینسان دایمە ئەبێت پۆزەتیڤ بیرکاتەوە ینی ئەرێنی بیرکاتەوە گومانی خراپ نەبا بە خەڵک بە خەڵک نەبات ئەوە ئەو شتێکی کە پێیەتی ئەوێ بیکا بە متمانە بک بە پێوەر لەوانێ شتەکە زۆر شتێکی وا گەورە نەبێتەوە پێویستی بە متمانێکی گەورەژە بێت ئاساییە بەڵام ئەگەر شتێک بێت بۆ نمونە سیرەکەی کێشێکی کۆمەڵایەتی لەکەوێتەوە قسەیەکە ئامانەتە ئەیسپێری بە کەسێک ئەبێ بزانی کەسی بەرامبەرت کێیە پێشتریش ناسی بێتت ئەمجا ئەتوانی متمانەی پێ بکەی. چ کەسێک هەڵەبژێری تاوەکو ئەو کەسەی لا ئەو ئامانەتەی لا دابنێی؟ وەڵا ئیتر ئەبێ کەسێکی نزیکی خۆت هەڵبژێری برادەرێک بێ هاوڕێکت بێ هەڵیبژێری بەس بە بۆچۆنی من ئامانەتێکی ئەو ئامانەتانەش کە تۆ بیڵێی هەموو کەسێ ناتوانی سیقەی پێ بکەی بیدەیت. وەڵایی ئەبێ ئەو کەسە پێشتر تاقی کردبێتەوە کەسێکی سیقەت لەسەری هەبێ یا زەمانێک هەبێت تۆ ئامانەتەی لادانێی لێ ئێستاش ئەو شتە کەمۆتەوە بەڕاستی ئیستا بە نیسبەت زۆربەی هاوڵاتیان بە نیسبەت ئەوانەی کە لە ڕووی مادی بڵێن پارە ئەو شتانە ئەچێ لە بەنقەیا لە شوێنێکا دایانێ هەندێ تری با بڵێن شتی تریش وەکو ئامانەت زۆر کەس سیقەی بە یەکتری نەماوە یعنی بەڕاستی ئەوەیە. ئەوەی بینیتان ڕاو سەرنجی ئەو کەسانە بوو کە لەسەر سیخە و متمانە قسەیان بۆ کردین. زۆربەیان باسیان لەوە کرد کە ئێستا گەر بتەوێت سیخە بە کەسێک بکەی ئەبێ بە باشی ئەو کەسە بناسی یاخود کەسی نزیکی خۆت بێ خزمت بێ تاوەکو لە نزیکەوە بیناسی تا بزانین ئامانەتەکەی پێدە یاخود نا. زۆر کەسمان بینیوە کە بەهۆی ئەو ڕووداوانەی ئێستا لە سۆشیال میدیا و لە تەلەفزیۆن زۆر جارێ بینین ئەو ڕووداوە ناخۆشانە کەسێک پارەی لە کەسێک داناوە پارەکەیان خواردووە ئەمە هۆکار بۆ بۆی کە ئێمەش سیقەمان بە چواردەوەرەکەمان نەبینی یعنی کاتێک من گوێم لە هەواڵێکە بێت کە کەسێک پارەی کەسێکی خواردووە ئەمە تاسیرەکاتە سەر من کە متمانم بە کەسەکانی چواردەورم کەمەکات هەندێکیشیان پێیان وابوو سۆشیال میدیا وای کردووە پەیوەندی کۆمەڵایەتی لاواز بێت، ئەم پەیوەندیە کۆمەڵایەتیەش کە لاواز بوو سیقە و متمانەکە بە یەکتری کەمە بێتەوە. بۆیە بۆ ئەوەی سیقە و متمانە بگەڕێتەوە بۆ ناومان پێویستە پێویستە کە پەیوەندی کۆمەڵایەتی بەهێزکەین و ئەو کەسانەیشی کە دیندارن ئیمانیان بەخۆتە ئەبێ خاوەنی بەڵێن و خاوەنی ئەوە بن کە متمانەی ئەو کەسانە بپارێزن کە سیقەیان پێەکەن. ئێمە پەیامی ئەم جارەمان پێشکەش کردن تا بەرنامەیەکی تر بەخوای گەورەتان سپێرم خواتان لەگەڵ.